مامۆستا محەممەد محەممەدی مامۆستا ڕاهو ئەو هونەرمەندە خۆشەویستانە تایبەت بۆ شاداماز. ماشەڵا جوانە برا پەکێ واران قوربانی بم شامەری موسن گیان بۆ مواسەی دەست بەراری چاکترم کاکا لە ڕەزا بۆ مەمەد ئازاد کوڕەکان. بژی ماشاءالله. ئازیز لە دووری باڵات بەخوای تر نەیرم خەم لە دووری چاوی جوانت بەخوای تر نەیرم خەم. ئێ ماشەڵا جوانە مامۆستا محەمەد محەمەدی بۆ مامۆستا دەستبەجێ دڵنەوازی شاداماد ئیمشەو. جێ. ئێ ماشەڵا جوانە ناخەنە نەویت بۆ چاوەکان کاکە محسن ڕێڵ پەکێ باران. دڵ و دەروون گۆڕاوە ڕەحمت لە دڵانە ماوە دڵ و دەروون گۆڕاوە ڕەحمت لە دڵانە ماوە ئەو مەیلە گەرم و گوڕات وەک بەفری کێو چووەوە ئەو مەیلە گەرم و گوڕات وەک بەفری کێو چووەوە هەی باو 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 ئازیز بێ بۆ لامەم شەو هەی باو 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 ئازیز بێ بۆ لامەم شەو لە دووری باڵای جوانێ لە چاوم ناکەوێ خەو لە دووری باڵای جوانێ لە چاوم ناکەوێ خەو. ئێ ماشەڵا جوانە ماشەڵا. قوربانی بم مامۆستا ڵاوی گوڵ گورێڵ پەکەی واران چاک فیلم لەلا کاکە مێسەم بۆ بۆ کاکە کامبیز بۆ کاکە کامبیزی سوێلی سەبەرگەزاری ماڵیەوە بەس ماشەڵا لەلایەن ئەهلە بابان ئەڵێ مامۆستا محەممەد ئەڵێ دوای خۆزانی تر حەرامە مامۆستا ڕاوی گیان قوربانت بم دەی ماشەڵا جوانە بۆ مامۆستا مازیاری بەرز و بەڕێز قوربانی بم چامەنە شادمانی مامۆستا فەردین گوڵ مامۆستا سامان سەیدی فەرد مامۆستا ڕاهو مامۆستا سامان بۆ مامۆستا نەوید گشت هونەرمەندەکان بەخێر بەسەر سەر سەر چاویەمە. گیان و گیان گیانەکەم بینایی دوو چاوەکەم گیان گیان و گیان گیانەکەم بینایی دوو چاوەکەم بێ تۆ ڕۆژم تاریکە تۆی خۆری ئاسمانەکەم بێ تۆ ڕۆژم تاریکە تۆی خۆری ئاسمانەکەم هەی باو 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 ئازیز بێ بۆ لامەم شەو هەی باو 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 ئازیز بێ بۆ لامەم شەو لە دووری باڵای بەرزێ لە چاوم ناکەوێ خەو لە دووری باڵای بەرزێ لە چاوم ناکەوێ خەو. مامۆستا ڕاوی لەلایەن کاکە مێهدی سەبەرگەزاری زاوا گیان. بۆ کاکە فەرادی یوسفی بۆ بەرۆسەری سیستمە سەوتی دنیا تایبەتی ماڵیەوە بەس ماشەڵا کاکە کامرانی محەمەدی بۆ بۆ مامۆستا محەمەدی محەمەدی کاکە کامران محەمەدی بۆ مامۆستا محەمەدی محەمەدی بۆ. ماشەڵا لەلایەن ئیسلام سۆف کێیە ئەحمەد ڕەزای تەنگاوەر یەک ملیۆن تمەن ئەڵێ بۆ مامۆستا ڕەحمەتی ئەزەری بۆ مامۆستا محەممەدی محەممەدی بۆ مامۆستا مستەفای سەبزی بۆ مۆستا فەرەجی بۆ مامۆستا ڕاهو بۆ مامۆستا نەوید بۆ مامۆستا سینار بۆ مامۆستا سامان بۆ ئەوەی مختار گیان بۆ کاکە منی کەرەچی ماشەڵا زاوا لەلایەن زاوا ئەم گۆرانیە پێشکەشەکە بۆ ئەروس خانم. الهام جان عزیزم تقریب به خودت این آهنگ برای خودت. چەپڵەیەک بۆ سارا رسوودامەد. مامۆستا باوان لەلایەن مامۆستا مامۆستا میلادی قادری یەک ملیۆن تمەن ئەڵێ مامۆستا محەممەدی محەممەدی بۆ تۆیە بۆ مامۆستا ڕەوڵ سەبەرگەزاری بۆ دەستبەجێ دڵنەوازی بۆ محەممەد ئیرانخان بۆ عەلی ڕەزا سادقی بۆ کاکە بێنامی حاتەمی بۆ خۆم مسافرەژی تەشەکورە لە یەکەم ماڵیەوە بەس. ئەی شاپەڕی خەیاڵی من فریشتەی نێوی ماڵی من ئەی شاپەڕی خەیاڵی من فریشتەی نێوی ماڵی من لەو ڕۆژەوە لە من دووری فرمێسکێ لە دوو چاوی من بێ تۆ من شێتم شێتە گیان من چاوەڕێتم بێ تۆ من شێتم شێتە گیان من چاوەڕێتم. لەلایەن کاکە زۆیر بۆ مۆستا فەرەجی کاکە زۆیر بۆ بۆ مامۆستا محەممەدی محەممەدی کاکە زۆیر بۆ مامۆستا ڕاوڵ سەبەرگەزانی لە تەرەف بۆ مامۆستا ڕاوڵ ماڵیەوە بەس ماشەڵا لەلایەن حاج بێروز بەدریپوور موختار فەرەجی یەک ملیۆن تمەن بۆ ئەندامانی مۆسیقا و بۆ پیرۆزبایی لە هونەرمەند ڕاهوی خۆشەویست بۆ بێهتەرین زاوای ئیمساڵ تایبەت. لەلایەن ئوستا عەلی ئەکبەر بۆ مامۆستا ڕاهو دەستبەجێ دڵنەوازی بۆ دەستبەجێ دڵنەوازی بۆ مامۆستا محەمەد محەمەدی ماڵێوان لەلایەن ئەهلەباوان مامۆستا بۆ تۆیە بۆ دەما باسۆسەکەی مامۆستا محەمەدی محەمەدی یەک ملیۆن تمەن. نەوینی من کیژۆڵەی زۆر نەشمینی من شیرینی من نەوینی من کیژۆڵەی زۆر نەشمینی من لەو ڕۆژەوە کە تۆم دیوە ساڕێژ بووە برینی من بێ تۆ من شێتم شێتە گیان من چاوەڕێتم بێ تۆ من شێتم شێتە گیان من چاوەڕێتم.